اندامی سرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و شێخ جافەر مستەفا وەزیری پێشمەرگا سەردانی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان لە باشووری کەرکووک کردو. لەلایەن ئەمید شێرکۆ فاتیح فەرماندەی لیوەیەکی هێزی پێشمەرگا و پێشوازیان لێکراو لە نزیکەوە لە بارودۆخەکەیان کۆڵیەوە. لای خۆشیەوە دکتۆر نەجمەدین کەریم هاوڵاتیانی پارێزگای کەرکووکی دڵنیا کردەوە کە گیانیان پارێزراو دەبێت لە هەر پەلامارێکی تێرۆریستی و بە هەمان شێوە ئەمید شێرکۆ فاتیح ڕایگەیاند تا کەرکووک و دانیشتوانەکەی پێویستیان پێیان بێ ئەوان پارێزگاریان لێ دەکەن. دواتر پارێزگاری کەرکووک ناحیەیەکی بەسەر کردەوە و لە نزیکەوە گفتوگۆی لەگەڵ هاوڵاتیانیە و ناحیەیە کردو دڵنیای کردنەوە کە ئەوان هەموو توانایەکیان دەخەنەگەر بۆ پاراستنی سەروماڵی هاوڵاتیان و ناوچەکە. لا بەسەرکردنەوەیەکی مەیدانیدا دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و شاڵاو کۆسرەت ڕەسوول ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان هێزەکانی پێشمەرگەیان لە سنووری پێشەوەی بەرگری کردن باسەر کردەوە. لە لێدوانێکیشدا پارێزگاری کەرکووک هاوڵاتیانی شارەکەی دڵنیا کردەوە لە پاراستنی ئەمنیەت و سەروماڵیان، وتیشی راپۆرتێک لە سەر بارودۆخی هێزەکانی پێشمەرگە ئامادە دەکەن و ڕەوانەی حکومەتی هەرێمی کوردستانی دەکەن. خەڵکی کەرکووک دڵنیا ئەکەینەوە کە کەرکووک پارێزراوە. ئەم خۆبەخشانە لێرە بەم گەرمایە و لەم دەشتەیە بەرامبەر بە دوژمن وەستاون، لەبەر ئەوە هیچ مەترسیەک لەسەر کەرکووک نییە. راپۆرتێکیانە دێنێ لەسەر ئەم هاتنەشمان، و من دڵنیام لەو ڕۆوە تەخسیری ناکرێت، چونکە بەبێ هێزی پاراستنی پێشمەرگە بۆ خەڵکی کەرکووک و کوردستان ئەم ئارامیە نە لە کەرکووک و نە لە کوردستانیش نامێن. وەزیری پێشمەرگەی کوردستانیش لە لێدوانێکدا ڕایگەیاند تاکو ئێستا هیچ مەترسیەک لەسەر کەرکووک نییە، لەبوونی هەر مەترسیەکیش ئەوە بەورێکی پۆڵاینەوە ڕووبەڕوویان دەبنەوە. هێزەکانی پێشمەرگا هەموو لە حاڵەتی ئامادە باشیان، ئێستاکێ هەموو چاردەوری کەرکووک دائیر ئێستاکێ هێزی پێشمەرگا لە سەنگەرایە و خەتی دیفاعیان دروست کردووە و بە تاکید پارێزگاری ئەکەین تا ئەخیر کەسمان و تا ئەخیر لۆکی خوێنمان لە کەرکووک و ئەو سنوورە و منتەقە دابڕاوەکانی تریش. لا ئێستادا هێزی پێشمەرگا باورەیەکی بەرزەوە ئامادەی بەرگری کردنن لە خاک و گەل و هێڵی تۆکمەی بەرگری کردنیشیان دامەزراندووە. فەرماندەی هێزەکانی لیوای یەکی پێشمەرگەش وێڕای دڵنیاکردنەوەی هاوڵاتیان ڕایگەیاند گەر فەرمانیان پێ بکرێت ئەوە ئامادەی جێبەجێکردنن لە هەر شوێنێک بێت. ئێستا لە هەموو شوێنەکانی هێڵێکی بەرگریمان دروست کردووە، وەکو باسم کرد لەسەر تەوسێ و لیژنەی ئەمنی پارێزگای کەرکووک بەسەر پەرشتی جەنابی پارێزگار دیاراوی هێڵە بەرگریمان دروست کردووە بۆ ئەوەی کە هەر خەتەرێک لەسەر شاری کەرکووکە بێ ئێمە ئەو خەتەرە بەرپەرش بدەینەوە و لە ناویان بەرین و تەفرەت و ناشیان بکەین. ئێمە بێگومان ئێستا هێزەکانمان ئەوەندە ورەیان بەرزە و ئەوەندە ورەیان پۆڵاینە. ئەگەر فەرمانمان پێ بکرێ بۆ هەر شوێنێک پێویست بکە ئەتوانین هەر هێزێکە بێ بەدوایانە بڕۆین و لە ناویان بەرین. لا ئێستادا هێزی پێشمەرگەی کوردستان بە درێژایی سنوورەکانی کەرکووک بڵاویان پێکراوە و ئامادەی بەرگری کردنن لە بستێ خاکی نیشتیمان. پارێزگاری کەرکووک و وەزیری پێشمەرگەش تەواوی هاوڵاتیانیان دڵنیا کردەوە کە تاکو ئێستا هیچ مەترسیەک لەسەر کەرکووک و دانیشتوانەکەی بوونی نییە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.